نیشتمانی زارا هزرین 23 ربندانی 2722 کردی. میشل فوکو لکتبی چاودیری کردن و سزادان دا دلیکا زندانی کردن و زندان با درخستنوی تاک لکوملگن نیو لراسی دا زندان دریجه هیزو دا سالاتی جیگرتو اکا لرگی زندان و دیوی هم هیزی سزادانی به هیزی که سروشتی نشان بدو تاک ملکجی او دیار دا سروشتی بکاو هم لرگی زندانی کردن و چاودیری کردن و تاک ملکجی نظمی جیگرتو بکاو دیسیپلینی بسرده بسپینه. لە کۆمەڵگەیەکدا کە یاسا لە ڕێگەی نەهادە بژاردەکانی کۆمەڵگەوە دادەڕێژێن زیندان کاکردی درێژەی هێزی جێگرتووی لە نێوقۆڵایی کۆمەڵگەی هەیە، بەڵام لە وڵاتێکی بەڵالێدراوی وەک ئێران کە هەڵسوکەوتەکانی لە کوردستاندا هەڵسوکەوتی کۆلۆنیالیستیە کە دەیەوێ نەتەوەی بندەست نەک ملکەج بکا بەڵکو بە تەواوی لە هێژمونی باڵادەستدا بتوێنێتەوە. زیندان وەکو سزای ئیلاهی نیشان دەدا کە تاکە سەرەڕۆکان دەگرێ و بە تاوانبار و گوناحباریان دەناسێنێ و لە لای خۆیەوە پێی وایە نوێنەری خودایە و بەندە گوناحبارەکان دەخاتە جەهەنەمی زیندان و زیندانی پێ ئەو شوێنەیە کە ئەوەندەیان تێدا سزا دەدا تاکو سەر بۆ بەندەیی و کۆیلەی وەلی فەقیهی ستەمکار شۆڕ دەکەن. کاتێک زیندان درێژەی پەیوەندیەکانی دەسەڵاتی جێگرتووی نێوقۆڵایی کۆمەڵگە بێ، لە ڕاستیدا زیندان وەکو شوێنێک دێتە بەرچاو کە تاوانبارانی کۆمەڵایەتی تێدا دووبارە ڕێک دەخرێنەوە و دیسیپلین و نۆرمی کۆمەڵایەتیان بەسەردا دەسەپێ. ئەم جۆرە لە زیندان کە لە وڵاتانی دیموکراتیکدا دەبینرێن هەرچەند ئازادی لە مرۆڤەکان دەستێنن و دیسیپلینێکە حەزیان لێ نییە بەسەریاندا دەسەپێنن، بەڵام چونکە دیسیپلینێکی خوازراوی کۆمەڵگەیە، کۆمەڵگەش زیندانی کردنی و تاکە سەرەڕۆیە بە ئاسایی و ڕەوا وەردەگرێ و زیندان دەبێتە یارمەتیدەرێکی کۆمەڵگە بۆ دووبارە چەسپاندنەوەی دیسیپلین و ئەخلاقی کۆمەڵایەتی. بەڵام لە شوێنێک وەکو ئێراندا کە دەسەڵات هێژمونی کۆلۆنیالیستی حاکم دەکا، ئیدی زیندان درێژەی هێزی کۆمەڵایەتی نییە، بەڵکو زیندان بنکەیەکی دەسەڵاتی ستەمکارەکە خۆی وەکو بنکەیەکی سەرەڕۆیی دیار دەبێت. لە ڕاستیدا زیندان نەک شوێنی ڕاگرتن و بە دیسیپلین کردنی تاکە سەرەڕۆکان نییە، بەڵکو بنکەیەکی سەرەڕۆیە بۆ سزادان و ئەشکەنجە و تۆقاندنی و تاکانەی بەرهەڵستی دەسەڵات دەبنەوە و هەر بۆیە زیندانی لە سیستمی کۆلۆنیالیستدا نەک لەلایەن کۆمەڵگەوە بێزراو نییە، بەڵکو خودی وە زیندان کەوتن دەبێتە هۆی چوونە سەری پرستیژی کۆمەڵایەتی تاک. لە کۆتاییەکانی دەسەڵاتی ستەمکار و کۆلۆنیالیستیدا ئیدی توانای زیندانەکانیشی بۆ ترساندن و تۆقاندن بە تەواوی لاواز دەبێ و ترس لە زیندان لە نێو خەڵک دەشکێ. گەر لە دەورانی بێهێزی ستەمکاردا زیندان ناوبانگێکی وەهات زێوی هەیە کە منداڵی نێو بێشکەی پێدەترسێ، لە کۆتاییەکانیدا ئەوە زیندانە کە هەیبەتیدا دەڕوخێ و کاریگەری بۆ ستەمکار نامێنێ. لە کوردستاندا تاکی سەربەرزی وەکو زارای نیشتمان مامۆستای زمانی کوردی کە لەبەر بڕوای قۆڵی بە ناسنامە و کەرامەتی نەتەوەکەی ئامادە نەبوو، تەنانەت لە بەرامبەر بازجو و بێدادگاکانی ڕژیمدا بە زمانی ستەمکاران بدوێ و بە زمانی نەتەوەکەی داکۆکی لە شناس و ناسنامەی خۆی و نیشتمانەکەی کرد، حوکمی زیندانیان بەسەردا سەپاند. بەڵام ئیدی زیندانی سیستمی کۆلۆنیالیستی ئەو کاریگەریەی نەمابوو کە کچی نیشتمان واتە زارا بترسێنێ و گۆیە ئەو ڕۆژەی کە قەرار وابوو بڕیارەکەی بەدژ بەڕێوە بچێ خۆی ڕۆشتە بەردەم زیندان و بە ئامادەبوونی هاوڕێ و دڵسۆزانی پێیناە نێو حەوشەی زیندانە بێ ئابڕووەکەی ڕژیمی کۆماری ئیسلامی. دەسەڵاتداری نیشتەجێی تاران کە دەیەوێت سیستمە کۆلۆنیالیستیەکەی بسەپێنێ و بیپارێزێ لەوانەی زمانی کوردی دەترسێ و بە هەڕەشە و گوڕەشە و گوشاری جۆربەجۆر دەیەوێ ڕەگی سەرهەڵدان لە بەرامبەر ستەمکاردا لە کوردستان بپسێنێ، بەڵام کە سەرکوتوو نابێ وا دەزانێ زیندانە تۆقێنەرەکانی ئەو ترسە دەخەنە دڵی کۆمەڵگەی کوردستان و تاکە بوێرەکانی و بە زیندانی کردنی زارا و زاراکان ئیدی هەموو ملکەچی دەبن.
بلام که زارا با اشکراو به برچاوی میدیا و دا چه دا زندان ایدی سحری زندانی شیلی به تال دکاتو ولی فقیل میشه دا موتر دبه لم روژانه دا که دا سالاتی ستمکار ترسی داروخانی به تواویلی دیاره بون مایشی هیزی بجوری که دی که هاد جماره یک لزندان یکانی لیران دا ازاد کرد لراستی دا هم حولی خامنه یو بنده دزو تاوان برکی بو او بو که بخلکی ایران بله که سرچاوی هیزه که هر لای خامنه یو او که روژه فرمانی کشتر داداو هر خوشی روژی تر فرمانی عفو درده که گویا ای تاکه کانی نیو کمالگا ملکه جی خامنه ای بن چون که دا صلاته که حتا حتاییه بلان بیستو یکی ربندان لکاتی شوکی دا که زارای نشتمانیان لزندانی سنبرده تا بلین که او بر عفوی ری برکوتوا زارای بویرو خاون بروا او چی رو که دروی نشی لی اشکرا کردن ریک لوکات دا که حات در لزندان با گرت ویدیو یکی کرد را گیان که او نداوای آزاد کردنی کردو و نبروای با عفو هیا چون که تاوانی نکردو تا چاوی لعفو بیو لراستی دا لزندان دریان کردو ما مسته زارای خمخوری کردستان و زمانی کردی هم با وانکانی لبنککی خویان و هم با خوراگری لبردن بیدادگاو هم با کولنداری و روشنی بونی و زندان توقی وکی رژیمو هم با شیوی حت نداری لزندان و افشا کردنی دیوی چواشی طبیغات رژیمی خامنهی وانی فراوانی و تواک بحق ما مسته خبات و خوراگری شبو مندالان و لوانی کردستان با دستی خوم لبو امروی در کرانم لبندی خانه به هیچ شوازه به دستی خوم نبود چون که من باورم به بیرو باورو به ریگه که خوم هیا و تا کتایی جیانم لسر بیرو راکم هم و تا کتایی جیانم دریجه دری بیرو راکم هم زهره نشانی دا که نک زندانکانی سیستمی کلونیالیستی ایدی او کاریگری جاران یعنی او توقی نرنین بلکو زندانیشی بچوک دا یناو لراستی دا زندان زهره لکالی خوی کرده و چون که ایدی زندان رژیمی پتو سیداره لشکی لوازو کزو بی عبروکا نک توقی نرنیه بلکو بلگه اکی گوری رنگ زردی و زراوچونی رژیمی کماری اسلامیه خامنه ای جلاد پیوایه با درکدنی فرمانی عفو هیزو دا صلاتی خوی دا سلمینه توا بلام کرتا ویدیو که زاراو دروشمدانی جنان لبردم زندانی اوین نشانی دادن که اوی خامنه ای دیکا لروی به هیزیو ترسویو نک هر او جماره لدیلکانی نیو چالا رشکانی رژیم بلکو همو زندانی سیاسی کن دبی آزاد بکرین او زندانیانه دیلی دست رژیم نک تاوان بر تاکو عفو بکرین دراستی دا او سیستمی کلونیالیستی حاکمه که دبی داوی عفو لهمو زندانیکان لیران و لکردستان و نیو نتوکانی دی که ایران بکا نشتمانی کردستان سربرزه که رولی وکو زاراو هزارانی وکو زارای تیدا برهاتوو رینوینن با دا هاتیو کردستان و نتوکانی دی کش لیران دا گرچی دشمن واده زانه من بدیلی لالبم باش بزانه کند زندانم تابیل خانه یا بیری آزادیم لزندان افراوان تر ابه قرب سر او دجمنه هیوای ببندی خانه.